هەتا ئێستا وشە بە وشەم بۆ گەل بووە، ئەم جارەیان پەیامەکەم لایەکی دیکەی گرتووە. ئەم پەیامەم زۆر بە کورتی بۆ بە ناو حکومەتی کوردی لەسەر بۆ خوار گەورە و وردی. ئەوەی ئێستا شەق وەشێنی سەر جادەیە و لای وان لە خوار و حەماڵە، هەر ئەو کەسە سبەی دێت و بەس هەڵگری یەک بەرماڵە. ڕۆڵەی خۆمان، ڕۆڵەی خۆتان لە وڵاتان ژیانیان لە خۆشترین حاڵە، ڕۆڵەی ئێمەش لە نیشتیمان ڕۆژی شیرینی نەدیوە، دەمێ سوێرە و دەمێ تاڵە. ئەبڵەق ئەبین کە ئەبیستین، ئەبڵەق ئەبین کە ئەبیستین ناوچاوی کیژێک تەقیوە، ڕائەوەستین و ئەوەستین، سەگیش لە ئافرەت وەڕیوە. گەر بێ و نەیەنەوە هۆشێک، خراپ ئەبن تووشی شۆکێک، ئەم پاییزە باشی ناڵێت بەس بۆ ئێوە، گەر نەیەنەوە ئەو هۆشە بەهاری نوێوە ئەوەڕێوە. پێشکەشتان بێ بەردەوامە بین لەگەڵتان ئابم هەتا کۆتا لەحزە لەگەڵتان ئابین. هیوادارم ئەمە بەیەکەوە بڵێینەوە کۆڵ نادەین.